باس لە پێگەی بێدەنگیەکەین لە جەنجاڵی ژیانا، باس لەوەکەین کە لە هەندێک کاتا پێویستت بەوەیە کە بێدەنگ بی لەبەر ئەوەی کە لە شوێنێکایت ئەوەندە ئازاری دراویت پێت خۆش نییە هیچ بڵێیت و بێدەنگی هەڵەبژێریت یان هەندێک جار بێدەنگی هەڵەبژێریت لەبەرئەوەی هیچ شتێکت پێ نییە بۆ وتن یان لە شوێنێکای کە حەز بەوە ناکەیت کە هیچ بڵێیت لەو شوێنەیە و بێدەنگی هەڵەبژێریت ئەمە لەلایەک لەلایەکی دیکەوە کەسانێک هەن لە بۆ ڕزگاربوون لە جەنجاڵی و لە فەوزای ژیان بێدەنگی هەڵەبژێرن و ئارامییەک بە جەستە و بە دەروونیان ئەبەخشن باس لە بێدەنگیەکەین بە گشتی لە ڕوانگەی دەروونناسیەوە بە میوانداری زۆر بەڕێز ئارام میرزا توێژەری دەروونی کاک ئارام سڵاوت لێ بم کاتەوە باش. بەخێربێی کاک سڵاو لە ئارام. ئێوەش زۆر سوپاس. کاک ئارام با بۆ دەست پێ بکەم پێناسەی بەڕێزت لە ڕووە دەروونییەکەیەوە بۆ بێدەنگی چییە؟ بێدەنگی بە ڕای من ناتوانی پێناسەیەکی ئەوتۆی بکەی کە شایانی خۆی بێ. بۆ؟ لەبەرئەوەی بێدەنگی دوولایەنەیە، هەندێ جار بێدەنگی ڕاکردنە لە واقع، هەندێ جاریش بێدەنگی کارێکی باشە زیاتر خۆ ترنجاندنە ناو واقع. بۆیە تۆ هیچ دیاردەیەک، هیچ مەسەلەیەک، هیچ شتێک ناتوانیت 100% پۆزەتیڤ تەماشای بکەی، باش تەماشای بکەی یان 100% نێگەتیڤ تەماشای بکەی. بۆیە هەموو لەم بابەتانە هەموو بابەتێک تێکەڵەیەکی پۆزەتیڤ و نێگەتیڤە، هەردووکی پێکەوە لە هەندێ حاڵەتا ئەبێ پۆزەتیڤەکەی سەرخەین بەسەر نێگەتیڤەکەیا و هەندێ حاڵەتی کەش بە پێچەوانەوە. ئەمەش وابەستەیە بە چیەوە؟ بە ئاستی ڕۆشەنبیری ئەو کابرایەی کە بێدەنگ ئەبێ یا ئەو کابرایەی کە قسە ئەکا. ئاستی ڕۆشەنبیری تا بەرزتر بێ لایەنە پۆزەتیڤ و باشەکانی بێدەنگیش و قسەکردن هەردووکی سەرەخەینە سەرێ و سوودێکی زیاتر ئەبەخشێ بە دەوروبەر. ئەگینا هەردووکیان ڕەنگە بە نێگەتیڤ ڕەنگ باتەوە. زۆر باشە. لە لایەنە دەروونیەکەیەوە ئەتوانین بڵێین ئەو کەسانەی کە بێدەنگن جا بە هەر چ هۆکارێک بێ کە بێدەنگیان هەڵبژاربێ ئەتوانین بڵێین کە ئەمانە کەسانێکی گۆشەگیریشن ئەیانەوێ هەمیشە خۆیان بدزنەوە لە کۆمەڵگا لە چواردەورەکەیان؟ زۆر جوانە هەندێ حاڵەت لە هەندێ حاڵەتدا ڕێک دەق قسەکەی جەنابتە لەبەرئەوەی بێدەنگی ئەو کەسانەی کە تووشی خەمۆکیەکی قورسە بن یا زۆر چەنەبازە بن زۆر ئەڵێن هەموو قسەی بێ مەعنا یان بە پێچەوانەوە زۆر بێدەنگ ئەبن ئەچنەوە دنیای خۆیان ئەچنەوە ئەو دنیا سەقەتەی کە دەرەقەتی نەهاتوون و هەر لەگەڵ خۆیانان و لە بێدەنگی زیاتر لە چی ئەترسن بۆچی قسە ناکەن ئەمەیان هەریەکە بە خۆی مەڕ بە خۆیەوە پەیوەستە چون تۆ ناتوانیت دەرهاوێ لە دەرهاوێشتەکانی مرۆڤێکدا 100% هەڵی بسەنگێنیت بۆیە بێدەنگی هەندێ جار نەخۆشیە هەندێ جاریش وەکو بەڕێزتان باستان کرد کارێکی باش و مرۆییە بۆ لەبەرئەوەی خۆت قوتارەکەی لە نەزانین لە هەڵە لە لەوەی مەسەن من لە بوارێکا لە کۆمەڵگەیەکا لە گروپێکا دانیشتوم ئەو بوارەی ئەوان باسی ئەکەن ئەو بابەتەی ئەوان باسی ئەکەن من هیچی لێ نازانم چەند جوانم ئەگەر هیچ نەڵێم بێدەنگ بم بە پێچەوانەوە لە شوێنێکام من پسپۆڕیم لەو بوارەیا هەیە چەند ناشیرینم ئەگەر شت نەڵێم بۆیە بێدەنگی ناتوانی بیکەیتە ئەو قیاسەی کە ئیتر ئەم کەسەی کە بێدەنگە ئینسانێکی باشە یا ئەو کەسەی کە بێدەنگە ئینسانێکی خراپە هەردوو حاڵەتەکە لە خۆی ئەگرێ هەریەکە بە پێی شوێن بە پێی کات بە پێی تەمەنی ئەو کەسە، بە پێی ڕەگەزی ئەو کەسە، بە پێی چوزانم کولتوور، بە پێی ئەو داب و نەریتەی کە هەیە لە کۆمەڵگەیەک، کۆمەڵێ شت هەیە من لێرە ناتوانم بیڵێم، بەڵام لە دەرەوە وەکوو هاوڕێیەک ڕەنگە لەگەڵ ئێوەیا بتوانم بیڵێم. لێرە مەبەستم چییە؟ مەبەستم ئەوەیە بێدەنگی هەمەلایەنەیە. ڕێک وەکو قسەکردن وایە، هەردووکیان پڕکەرەوەی یەکترن. ئەوەندە جوانە باڵانسێکمان هەبێ لە نێوان قسەکردن و بێدەنگییا بۆ ئەوەی. شتە جوانەکان بین بەدەستەوە. کاک ئارام هەر لەسەر ئەو قسەیەی خۆت کە وتت لاواز ئێستا هەنێ شت هەبێ کە من لێرە نەتوانم بیڵێم بەڵام لە دەر لەگەڵ هاوڕێکانمان بتوانم باسی بکەم هەندێ جار ئێمە هەندێ جۆرە کەسمان هەیە لەوەی کە لە ماڵەوە کەسێکی زۆر بێدەنگن یاخود لە شوێنی کارەکەشیان کەسێکی زۆر بێدەنگن بەڵام هاوڕێیەکیان هەیە کەسێکی تایبەتیان هەیە لەوەی کە کە لەگەڵ ئەوان هەست دەکەی ئەمە کەسێکی جیاوازترە و کەسێکی نامۆترە لەوەی کە تۆ بینیوتە ئایا ئەتوانین بڵێین کەواتە بێدەنگی ئەشکێ کاتێک کە تۆ ئاسوودەی لەگەڵ ئەو کەسەیا و ئاسوودەی لەوەی کە قسە بۆ کێ ئەکەیت و متمانە بە کێ ئەکەیت؟ زۆر جوانە بە تەئکید ئەبێ ئێمە پلەبەندیمان هەبێ لە بێدەنگیەکانمانە و لە قسەکردنەکانماندا لەگەڵ جەنابتا ئەبێ بە شێوازێک قسە بکەم شێوازەکە جیاواز بێ لەگەڵ ئەوەی لەگەڵ ئەم بەڕێزەیا قسە بکەم بۆ لەبەرئەوەی ئاستی ڕۆشنبیری هەردووکتان لای من لای من شەرت نییە من هەڵە ڕاست بم لای من ئاستی ڕۆشنبیری هەردووکتان بە تاکید جیاوازە بۆیە ئەبێ لەگەڵ ئەو جیاوازیانەیا خۆم بگونجێنم لەگەڵ تۆیا زیاتر یا کەمتر بێدەنگ بم وەک لەگەڵ ئەم بەڕێزی کە بە هەمان شێوەش بێدەنگی جوانترین جوانترین قسەکردن لای مرۆڤ لە ناحیەی لە لایەنی دەروونیەوە ئەوەیە کە ئینسان لەگەڵ خۆیا زۆر بڵێ بێ لەگەڵ خۆیا بۆ لەبەرئەوەی ئاسانتر خۆی بدۆزێتەوە ئەگینا لەگەڵ ئەم و ئەوا بە پێی ئاستی ڕۆشنبیریەکان ئەبێ بگۆڕرێ لەگەڵ کێیا زۆر بڵێ بم زۆر بڵێ بەو مەعنایەی نا کە هەرچ قسەیەکم بۆ هات بیڵێم بەو مەعنایەی کە ئەو قسەی کە ئەشێت لەو بوارەیە باس بکرێ بە پێی ئاستی ڕۆشنبیری خۆم نەک بە ئارەزووی خۆم قسە بکەم ببم بەو کەسەی کە ئاگای لە خۆی نەماوە. هەموو ئەو کەسانەی کە بێدەنگن لە حاڵەتە جوانەکانا کە پێویستە بێدەنگ بن کارێکی باش ئەکەن بۆ دەربڕینی ناخیان. زۆر جار من ئەتوانم پرسیارێکم لێ بکرێ لە وەڵامەکەیا بێدەنگ بم بەڵام بە مەلامیحی دەموچاوم ئەتوانم وەڵامێکی جوان بەمەوە. مۆڕەیە بکەم، پێکەنینێ بکەم، ئەنێ ڕەفزی کەم یا قبوڵی کەم. خۆ مەرج نییە تۆ هەر بە قسەکردن، قسەکردن شێوازی کەشی هەیە، قسەی جەستەیش هەیە، قسەکانی جەستەش. بۆیە بەڕاستی بێدەنگی لە حاڵەتی خۆیا، لە ئاستی خۆیا، لە کاتی خۆیا زۆر جوانە، بە پێچەوانەی ئەم حاڵەتانە زۆر زۆر ناشرینە و لە کەمزانی منە بۆیە بێدەنگم ئەگینا بۆچی من ئەبێ بێدەنگ بم کە دەنگم هەیە شتێکە کە هەمە بەو دەنگە نەبێ من ناتوانم خۆم بەڕێزتان بناسێنم بە تەنیا بۆیە لەبەرەوە بێدەنگی هەموو کاتێ باش نییە بێدەنگی لە لایەکیکەوە قسەکردنیش هەموو کاتێ باش نییە. ئەوە نییە ئێستا تقریبان ڕوون بۆیەوە بۆمان کە. کەواتە بێ هاوسەنگی ڕابگیرێ لە نێوان بێدەنگی و قسەکردنا. بەڵام لە چەندین توێژینەوەیا باس لە گرنگی بێدەنگییەکە لە شەو و ڕۆژەکەیا لەو ساتانەی کە بە ئاگاین و نەنووستوین دوو کاتژمێر بە دیاریکراوی باس کراوە کە پێویستە هەر تاکێک بێدەنگ بێت ئەڵێ لە ئەو دوو کاتژمێرەیە تەواوی خانەکانی مێشک ئەکەونە کار و چالاکتر ئەبن. بەڕێزتان چۆن باس لەوە ئەکەن؟ جوانە لە حاڵەتێکدا لەو دوو کاتژمێرەیە من بکەومە پەیوەندی لەگەڵ خۆما. ئەوە نیە meditation ێک بکەم لەگەڵ خۆما. پەیوەندییەکی چڕ و پڕ لەگەڵ خۆما لە دەرەوە ببڕێم. بۆ لەبەرئەوەی خۆم کۆبکەمەوە دیسان بزانم ئارام کێیە ئەبێت چی بکات ئەبێت چی بڵێ ئەبێت چۆن بیر بکاتەوە چی بۆ من باشە چی بۆ من خراپە چی لە چ شتێکا ئەتوانم زەرەر بە ئێوە بگەیەنم بۆی نەیگەیەنم لە چ شتێکا ئەتوانم سوودبەخش بم بۆ ئەوەی سوودبەخش بم لەم حاڵەتانەیا بێدەنگی زۆر جوانە ئەوەی من بیزانم دوو سەعات زۆرە بۆ بێدەنگی لە ڕۆژێکا بەڵام جوانە مرۆڤ پێش نوستنی لە شوێنێکی تەبعەن زۆربەی زۆرمان لە شوێنێکی تاریکا نوین لەو شوێنە تاریکە بێدەنگەیە بیرێک لە خۆمان بکەینەوە ئەمڕۆ چیمان کرد ئەکرێت ناوی لەگەڵ بنێین خۆمانا لێپرسینەوەیەک دیالۆگێک لێپرسینەوەیەک لە خودی خۆمان؟ بالضبط ئەو هەڵانەی ئەمڕۆ کردم بە هیوام یا هەوڵ بدەم سبەینێ نەیکەم و دڵنیاش بم لەوەی کە هەموو ڕۆژێ من هەڵە ئەکەم ئەمە زۆر مهمە هەموو ڕۆژە من هەڵە ئەکەم ئەگەر هەڵە بنجبڕ بکرایە. ژیان ئەوەستا. ژیان ئەوەستێت. بۆ بۆ هەڵە لەناوبردن من و ئێمە من لەگەڵ ئێوەیا ئێستاشی کۆبوومەتەوە. بەڵام مەحاڵە بە ئێمە، بە هەموو کۆمەڵگە، بە هەموو مرۆڤایەتی بتوانین هەڵەکان بنجبڕ بکەین. بۆ؟ لەبەرئەوەی ئەو هەڵەیەی دوێنێ سەری هەڵدا، ئەمڕۆ ئەتوانین چارەسەری کەین، بەس دڵنیابە سبەینێ کۆمەڵە هەڵەیەک سەر هەڵئەدات کە ئێستا هەر بیریشمان لێ نەکردۆتەوە. بۆ؟ لەبەرئەوەی ژیان چڕوپڕترە بێ، پێداویستیەکانی ژیان زیادەکات لەسەرمان، ئێمە بۆیە پێویستە ڕۆژ بە ڕۆژ ئاستی ڕۆشنبیری خۆمان بەرزتر کەینەوە بۆ لەبەرئەوەی دەرەقەتی ئەو هەڵانە بین کە مۆدێرنن کە لە سەردەمێکی نوێترا ئەی خۆمان بۆ بۆچی حازر نەکردووە بیرمان لێ نەکردووەتەوە. بزەبت خۆی یەت بەڵێ. ژینگە ئەیەنێت پەیوەندیە کۆمەڵایەتیەکان ئەیەنێ هەڵبەتە ئەمە هەمووی لە ڕوانگەی مرۆڤەوەیە بۆ لەبەرئەوەی مرۆڤ ئەو گیانلەبەرە زیرەکترینەی سەر زەویە بۆیە ئەگینا لە دەرەوەی زەوی هەرچی ڕوەداوەیان بابەتێکی کەیە و. زۆر باشە بەڵێ. کەواتە هۆشداری تاک لەسەر ئەم بابەتە چەند گرنگە بەتایبەتی لەناو خێزانەکاندا لەوانەیە هەنێ جار ئێمە ئەوە ببیستین هەنێ جار بێدەنگیش چارەسەرێکە بۆ کێشەکان بەتایبەتی لەنێو هاوسەراندا لەوانەیە هەنێ جار هەبێت کێشەیەکیان هەبێت کە بیانەوێ یەکێکیان بەتەنیا بێ بەڵام ئەوەی دیکەیان ئەوە قبوڵ نەکات بڵێ نا تۆ حەز ناکەی قسە لەگەڵ منا بکەی تۆ ناتەوێ من قسە بکەم بەڵام چەند گرنگە کە هۆشداری تاک ئەوەنە بەرز بێت تێبگات لەوەی کە ئەم بێدەنگیە ئەگەر بۆ ماوەیەک بێت لەواچێ چارەسەری هەموو گرفتەکان بکات نەک لەوەی بەرەو ئاڵۆزتری بەرێت گرفتەکان. جوانە زۆر بە تایبەت لە خێزاندا بە تایبەت ئەو خێزانانەی کە بە شێوازێکی هەڵە جووت بوونە یەکگرتنەکەیان بە شێوازێکی هەڵەیە بنیاتنانەکەیان بناغەکە. بەهەرحاڵ هەڵەکان زۆرن ئەوەیان بابەتێکی کەیە بەڵام دڵنیابە لەوەش کە بێدەنگی لەو حاڵەتەشدا دوا چارەسەرە، چارەسەرێکی باش نییە، چارە یانی بڵێم بنجبڕ نییە. بۆ؟ لەبەرئەوەی بێدەنگی چییە؟ بێدەنگی تۆ کێشەیەکی ئێستا تەئخیرەکەی، هەڵیەگری بۆ کاتێکی کە وەنیە؟ ئەڵێ ئێستا کابرا توڕەیە با هیچ نەڵێم جارێ دوای خۆرەیڵی هەرەبێ بیڵێ نەیڵێ ئەبێتە گرێ لە گیانی منا، کە بوو بە گرێ لە گیانی منا دوو جار بێدەنگی، سێ جار بێدەنگی، لە پڕ تەقمەوە. ئەو تەقینەوەیە دۆ دۆشاو تێکەڵ ئەکات و هەموو مەسەلەکان دێنێتەوە سەر سفر. بۆیە بێدەنگی لەو حاڵەتەشدا چارەسەرێکی کاتییە. هەر ئەبێ قسەی لەسەر بکرێ. بەڵێ کاک ئارام، ئەتوانین بڵێین وەڵامنەدانەوەی هەندێک پرسیار لە هەندێک حاڵەتدا لاوازییە یان نەخێر بێدەنگی لەو حاڵەتەیا بەهێزترین وەڵامە؟ هەردووکیان ڕاستە. مەسەلەن پرسیارێکم لێ بکرێ پرسیارەکە کەسێک بیکا لە ئاستێکی زۆر لەگەڵ ڕێزما لە ئاستێکی زۆر نزما بێ هی ئەوە بێ کە بەدیهی بێ هەموو کەس هەیزانێت یان من نایزانم لەو حاڵەتەیە بێدەنگی عاقڵیە لە منەوە کە جواب نەیەمەوە بە عەکسەوە ئەگەر بیزانم مناڵێک کەسێک کە لە پسپۆڕی بوارەکەی مندا ئەو کەمتر زانایە، ئەگەر هەڵبەتە من نەزانم قەت خۆم بە زانا نازانم، بەڵام مەبەستم ئاستەکانە، ئاستی من کەمێک باڵاتر بێ بتوانم وەڵامێکی جوانترم پێ بێ بیڵێم، نەیڵێم بێدەنگی هەڵبژێرم کارێکی نێگەتیڤ و خراپم کردووە لەبەرئەوەی ئەو ئەو زانیاریەی کە هەمە ئەیشزانم ڕاستە ئەیبەمە گۆڕەوە. بەڵێ. با بێینە سەر ئەو بێدەنگیەی کە زیان بە تاک ئەگەیەنێت. ئەتوانین بڵێین ئەو پەیوەندیە پەیوەندیشی هەبووە لەوەی کە لە منداڵیەوە چۆن لە ناو خێزانەکەیەوە پەروەردە کراوە. لەوانەیە زۆر جار قسەیەکی هەبووبێ بۆ وتن بەڵام کاتێک کە قسەکەی کردووە لە لایەن یەکێک لە ئەندامانی خێزانەکەی دایکێتی، باوکێتی، خوشکە گەورەکەیەتی یان براکەیەتی سەرکۆنە کراوە، بێدەنگ کراوە لەو کاتەدا. کەنێ جار ئەوە ئەبینین لە ناو مەجلیس و کۆڕەکانیشا لەواچێ ئەویش بیەوێ بەشدار بێت لە قسەکانا لە گفتوگۆکانا بەڵام بێدەنگ ئەکرێت لەوەی کە ئەم مەجلیسە هی ئەو نییە، ئەم دانیشتنە بۆ ئەو نییە کە قسە بکات، ئەمە وردە وردە وای لێ ئەکات کە ترسی هەبێت لەسەر ئەوەی کە ئیتر بێدەنگ ئەبێت، ترسی هەبێت لە قسەکردن نەوەک لەوەی لە کۆڕ و کۆبوونەوەکاندا دووبارە بشکێندرێتەوە. چەند جوانە پرسیارەکە و دەست خۆش. بەڕاستی ئەو سیستەمی پەروەردە سەقەتەی کە بەڕێزتان کەمێک ئیشارەتتان پێدا زۆری زۆر غەدری لە هەموومان کردووە. هەموومان وامان لێ هاتووە ناتوانین لە کۆڕێکا قسە بکەین، ناتوانین لە موقابەلەیەکی تەلەفزیۆنی، ڕادیۆیی لە ناو کۆمەڵێکا بتوانین قسە بکەین و مع العلم قسەیەکی زۆرمان پێیە، زانیارییەکی زۆرمان پێیە، هەمووی ناتوانین بیبەین بۆ لەبەرئەوەی لە مناڵییە بەدبەختانە، ناڵێم خۆشبەختانە، بەدبەختانە ئێمە بە شێوازێک، هەڵبەتە زۆربەمان، هەموومان نا، بە شێوازێک پەروەردە کراوین لە دەست دایک و باوک قوتار نابین تا مەگەر زۆر گەورە بین و بیر بکەینەوە بابە ئەم هەڵەیە چی بوو کردیان لەگەڵمانە، ئەو کاتەش زۆر جار درەنگە. بۆ؟ لەبەرئەوەی مناڵ چییە؟ لە سیستەمی پەروەردەی خێزاندا ئەبێ هەموو بزانین دایک و باوکەکان مناڵ لە من عاقڵترە، مناڵ لە من مۆدێرنترە، ئەو کەسایەتییەکی جیاوازیشی هەیە لە منیش و لە دایکیشی، لە منیش و لە باوکیشی. ئەو کەسایەتیە جیاوازە ئەبێ زۆرێک لە من بکات فشارێک بەسەر منا بێنێ وەکو باوک وەکو دایک کە فری بکەم لە بیرکردنەوە وای لێ نەکەم هەر لاسایی باوکی بکاتەوە هەر لاسایی دایکی بکاتەوە چون بە تەبیعەتی حاڵ کچ لە مناڵیە حەزەکا لاسایی دایکی بکاتەوە کوڕ بە مناڵیەوە حەزەکا لاسایی باوکی بکاتەوە هەڵبەتە هەردووکیان کەم یا زۆر حەزەکەن لاسایی هەردووکیان بکەنەوە ئەو بەڵانسە گرنگە لە بەرنامەی شکیا ئینسان بتوانێت باسی بکە بەڵام ئەو زۆرەی کە دایک و باوک هەیەی بەسەر مناڵەوە کە ئەبێ وەکو من بیر بکەیتەوە ئەمە خەتەرەکەیە ئەمە وامان لێکات باوکێکی شەرمن مەبێ منی شەرمن دەرەچم بێدەنگە بم باوکێکی چەنەباز مەبێ لەگەڵ ڕێزما منیش چەنەباز دەرەچم وازانم چەنەبازی چاکە بۆ لەبەرئەوەی باوک موقەدەسە باوک و دایک موقەدەسە لە گیانی مناڵا بتەوێ و نەتەوێ مەگە فرۆید چەند جوان باسی باوک ئەکا ئەڵێ باوک ئەو ئەو کەسایەتیەیە لای مناڵ کە هەڵە ناکا بە مەحزی ئەوەی بزانێ هەڵە بکا دڵی ئەشکێ تووشی شکست دەبێ شکستێکی دەروونی باوکم چۆن هەڵە ئەکا ئەمە مناڵ نایزانێ بەڵام بە کردەوە سەیری ئەو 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 هەیکەلە ئەکا سێوەنەی من باڵایەتی وازانێ قەت هەڵە ناکا لە باوەشی گرتووە هەموو گیانی هەڵەیە مقاڕنەی کەی بە من منی مناڵ چون مناڵەکە مۆدێرنترە باوکی من تۆ بچۆ لە بازاڕ ئێستاکی لاپتۆپێک تەیە دە ساڵ لەمەو پێش کڕیوتە بڕۆ لاپتۆپێکی کە بکڕە مۆدێلی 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 ئەمساڵ بە تاکید ئەو مۆدێلە تازەترە لەوەی تۆ قەینا ئەوەی تۆ زۆری تێ ئاخنراوە process ی زۆری تیایە ئەمەی کە سادەیە هیچی تیا نییە بەس ئەمە مۆدێرنترە لەوەی تۆ ئەمە کە process ی تیاخنرا تۆ تۆ چۆن ئەبێ ئینسان بیر لە مناڵ بکاتەوە من ئێستا تەمەنم 68 ساڵە باشە کە مناڵێکم ئەبێ لەم کاتەیە هەڵبەتە درەنگە بەنیازی ئەوە نیم بەس بەهەرحاڵ کە مناڵێکم ئەبێ ئەبێ دڵنیابم لەوەی کە مناڵەکەی ئەمڕۆ هی من لەدایک ئەبێ 68 ساڵ لە من مۆدێرنترە ئێمە ئەمە نازانین بۆیە بە هەڵە مناڵەکانمان پەروەردە ئەکەین وایان لێ دێ هەموو بێدەنگ ئەبن هەموو ئەترسن هەموو عارەقەکەن هەموو ناتوانن لە شوێنێکا مەعلوماتێکی زۆر جوانیشی پێیە ناتوانێت دەری بڕێ دەریشی بڕێ ئەوەنە بە لەرز و ترسی هەیە. ترسەوە باسیەکە کەس تێ ناگا کەس تێی ناگات بۆیە بێدەنگی لەو حاڵەتەشتا کارێکی خراپە و تەعەدایەکە کردوومانە لە مناڵەکانمان زیانی هەیە بۆ خودی تاک بۆ خۆی. بەهەرحاڵ پرسیارەکە زۆر جوان بوو. بەڵێ کاک ئارام وەکو کۆتا پرسیار ئەگەر ئێستا لە هەر کەسێک بپرسی بچینە ناو بازاڕ بەیەکەوە لە هەر کەسێک بپرسین ئەڵێت زۆرم حەز بەوەیە بچمە شوێنێکەوە کە هیچ دەنگێکی لێوە نەیەت باشە هەمومان حەز بەوەکەین ئەم ئارامیە ئەم بوونی بێدەنگییە بۆ بەدەستهێنانی ئارامییەکی دەروونی، ئارامییەکی ڕۆحی تا چەند گرنگە؟ ئەویش پەیوەستە بە کەسایەتیەکەی ئەو کەسەوە. بۆ؟ ئەگەر من کابرایەک بم دەروونییەن ناساغ بم، هەمیشە بیر لەم سەر و لەو سەر و لە شتەکانم بکەمەوە و واسواسی و دەرگاکەم دانەخستووە و خێزانەکەم نازانم چۆ بۆ کوێ و کچەکەم لە بەردەوام کوێ. مێشکم مەشغوڵ بێت. ئەگەر بەمەوەش حەز تەبعەن حەز لە بێدەنگی بکەم. بۆ؟ لەبەرئەوەی خۆم جەنجاڵم. جەنجاڵی کەم پێویست نیە ئەمەیان هیچ نییە هیچ مرۆڤایەتیی جوانی تیا نییە ئەمەیان نەخۆشیەکە ئەبێ من چارەسەر بکرێم بۆ ئەوەی. بە پێچەوانەیشەوە ئەگەر کابرایەکی ئاست ڕۆشنبیر بم هەندێ جەنجاڵی زیادە هەیە تەبعەن پێم ناخۆشە بۆ نمونە ئێستا من لە گەڕەکە بەیانیان ئەوەنەم پێ ناخۆشە خەڵک یە تەقە تەقی غاز فرۆش و ئەگەر نوستبم تەبعەن هەر من نا لەوانەیە خەڵکێکی زۆر خەڵکی تۆ بەڵام زەرری پێ هیچمان پێ بەڵێ بەڵێ ناکرێ یا سەوزە فرۆشەکە یا میوە فرۆشەکە یا سەمون فرۆشەکە هاوارەکا بە دەنگی بەرز سەمون سەمون مەسەلەن ئەمانە ئەمە کەواتە تۆ جوانە من پێویستت بەو ئارامیە هەیە. ئا من جوانە لەو کاڵ حاڵەتەیا مرۆڤێکی هەوڵەدەم جوانتر بم بۆیە ئەمەوێ لە بێدەنگیا بژیم لە بەڵێ. بێدەنگیا بنووم لە بێدەنگیا ئیسراحەت بکەم چون ماڵ ماڵی ئیسراحەتە ئەوە نیە ئەو کا ئەو شتانەیش هەمووی هەمووی جوانە بۆچوونەکان جوانن بەڵام کاتی خۆی شوێنی خۆی ئەگینا جەنجاڵیش ڕەنگە لە بەعزێ شوێنا خۆش بێ لە دیسکۆیا ئەوەنە خۆشە جەنجاڵی بە جدی تۆ بڕۆ لەو گەنجانە پرسە کە لە ئەوروپا ئەژی کە ئەچن جەنجاڵن و هەمووی سەرخۆشە و نییە هاتووە هاتووە بۆ جەنجاڵی ئەوە کەشی خۆی و ئەمەش کەشێکی تر هاتووە بۆ بەڵێ جەنجاڵی بەڵێ. لێرەیا مەبەستم چییە مەبەستم ئەوەیە مرۆڤ هەموو لایەنەکانی قبوڵە بە مەرجێک هەموو شتێ لە جێی خۆی لە کاتی خۆی لە شوێنی خۆی. بەڵێ دەستت خۆش دەستەکانت بێت خۆش بێ ئێوە زۆر زۆر بەڕێز خۆشحاڵ سپاس بووین. بۆ ئامادەبوونت سپاس بۆ زانیاریەکانت.